بینەرانی بەڕێز سڵاوتان لێبێت. کەرکک دڵی مەسەلەی نەتەوایەتی کورد لە عێراقدا. ئایا دوای تێپەڕبوونی هەشت ساڵ بەسەر پرۆسەی ئازادی عێراق و کەوتنی ڕژێم لە بەغدا، نەگەڕانەوەی کەرکک و ناوچە دابڕێنراوەکان بۆ سەر هەرێمی کوردستان کێ لێی بەرپرسیارە؟ هەڵەی ستراتیژی سەرکردایەتی سیاسی کوردە یان پلانی دەرەکی و فشاری ناحەزان؟ ئەوەی وای کردووە کە نەتەوە ناکوردەکانی کەرکوک لەگەڵ کورد هاوسۆز نەبن بۆ گەڕانەوەی کەرکوک و ئەو ناوچانە بۆ سەر هەرێمی کوردستان، خراپی مامەڵە و کارگێڕی کورد و سەرکردایەتیەکەیەتی لەناو شاری کەرکوک و دەوروبەریا یان پلانی هێزە دەرەکیەکان و خواستی دوژمنکارانەیان بەرامبەر بە کورد. ئایندەی کەرکوک و ئەو ناوچانە بەرەو کوێ ئەچێت لە ژێر ڕەوشی سیاسی ئێستای هەرێمی کوردستان و ئەو دۆخانەی کە لە دۆخی سیاسی و ڕۆشنبیری هەرێمی کوردستاندا هەیە؟ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری هەریەک لە بەڕێزان تەحسین نامیق جێگری لێپرسراوی ئەکادیمیای هوشیاری یەکێتی نیشتیمانی کوردستان و بەڕێز لەتیف فاتح فەرەج نووسەر ڕۆژنامەنووسمان کردووە. بەخێرهاتنتان دەکەم. کاک تەحسین لە بەڕێزتەوە دەست پێ ئەکەم. هەرێمی کوردستانی عێراق نزیکی 20 ساڵێکە بێ ئەزمموی حکومڕانی خۆی بەڕێوە بات و پرۆسی ئازادی عێراقیش هە ساڵێکە بێ کە بە معنای کەلیمات دەوڵەت لە بەغایە کەوتووە و کورد ڕۆڵێکی سەرەکی و میحوەری هەبوو لە بیناکردنەوەی دەوڵەتی عێراق عێراقی هاوچەرخ. پرسیارەکە ئەمەیە دوای تێپەڕبوونی هە ساڵ بەسەر ئەمە دوای بوونی دەیان پرۆتۆکۆلات و ئیتیفاقیاتی سیاسی جۆر بە جۆر کە سەرکردایەتی کورد لەگەڵ هێزە عێراقیەکانا کردوەتی، بەڵام تا ئەم لەحزەیەش بستە خاکێکی کەرکوک و ناوچە دابڕاوەکان نەگەڕێنراوەتەوە سەر هەرێمی کوردستان. بۆ؟ و کێ لەم ڕەوشە بەرپرسیارە؟ بەڕاستی ئەگەر ئێمە باس لە کێشەی ئەو ناوچانە بکەین کە ئەمڕۆ خۆمان ئێمە پێی ئەڵێن ناوچەی دابڕێنراو لە هەرێمی کوردستانە یا لە ڕووی یاسایی و دەستوریشەوە لە دەستوری عێراقا لە چوارچێوەی مادەی 140 بە ناوچە جێناکۆکان ناسراوە. نمونەی ئەم جۆرە لە ناوچانە بەڕاستی لە جیهاندا نمونەی زۆرە و شێوەیەک لە هەستیاری و شێوەیەک لە ئاڵۆزی لە چارەسەرکردنی ئەم جۆرە کێشانەیە هەیە. وەگەر ئێمە باز لە و ناوچانە بکەین کە ئەمڕۆ لە چوارچێوەی هەرێمی کوردستانی عێراقا بە ناوچەی دابڕێنراو دائەنرێ یعنی ئەتوانین لە ڕووی مێژوویەوە باس بکەین کە بەردەوام کێشەی بنەڕەتی، کێشەی میحوەری، کێشەی سەرەکی لە نێوان بزوتنەوەی ڕزگاریخوازی گەلی کورد و ئەو حکومەتە یەک لە دوای یەکانەی کە لە عێراقدا دەسەڵاتیان و فەرمانڕەوایان هەبووە، بەڕاستی بەردەوام تەنانەت لە گفتوگۆ و دانوسانەکانی نێوان لایەنی کوردی و لایەنی دەسەڵاتی عێراقیە دایمە ئەو ناوچانە بە تایبەت کەرکوک بۆتە هۆی بنبەستبوونی و یا نەگەیشتن بە ئەنجام لە لەگەڵ حکوومەتی عێراقیە. یانی ئەمە بۆ خۆی باکگراوندێک یا پێشینەیەکی مێژوویی خۆی هەیە. ئەمەش ئەگەڕێتەوە بۆ سەردەمی دروستبوونی دەوڵەت. پرسیارەکەی من ئەوە بوو ئەگەر لە سەردەمی ڕژێمە یەک لە دوایەکانی تری عێراق لە پاشایەتیەوە بیگرە تا گاتە سەر بەعس و ئینقلاباتەکانی بەعس بەسەر حکوومەتی عێراق یەکێک لە پاساوەکان ئەوە بێ کە مەرکەزیەت لە عێراق بەهێز بووە دەوڵەتێکی بەهێزی سەربازی و سیاسی هەبووە کە ئامادە نەبوو دان بە گەڕانەوەی کەرکوکا بنێ و کورد شانسی ئەوەی نەبوو کەرکوک بگەڕێنێتەوە بەڵام لە دوای پرۆسەی ئازادی عێراقەوە ئەم شانسە بۆ کورد ڕەخساوە بەڵام نە کەرکوک و نە ناوچەکەکانی تریش هیچی نەگەڕاوەتەوە. بەڵێ جا من ویستم ئەوە بەڕاستی ئەو پێشینە مێژوویە لەوایە باس بکەم کە ئەم ناوچانە مەسەلەیەکی حەساسە وای لێ هاتووە بەڕاستی یعنی ڕەبتێکی گەورەی بە ئامانجەکانی میللەتی کوردەوە هەیە، ڕەبتێکی گەورەی بە داخوازەکانی میللەتی کوردەوە هەیە لە کوردستانی عێراقیشە. یانی ئەمە وای لێ هاتووە کە مەودایەکی هەرێمایەتی، یانی مەودایەکی ئەقلیمی و مەودایەکی نێودەوڵەتیشی وەرگرتووە. یانی ناکرێ ئێمە بەس ئەوە باس بکەین، ڕاستە ئێستا ئێمە لە چوارچێوەی دەوڵەتی نوێی عێراقا بە واقعی حاڵ لەوەی کە لە دوای نەوتویەکەوە هەرێمی بۆ کوردستان دروست بووە لە چوارچێوەی سێ پارێزگای هەولێر و سلێمانی و دهۆکە و دەسەڵاتی عێراقی لە شێوەیەکی کەیا بووە لە دوای پروسەی ئازادی عێراقیشەوە ئەم ناوچانە کە ینی بەڕاستی هەموو دەسەڵاتەکان تەنانەت دەسەڵاتی هاوپەیمانیش ینی باسی لەوە کرد لە نۆزدەی سێ باسی لەوە کرد کە لە نۆی چوارە. دوای ئەوەی کە حکوومەتی عێراقی دەسەڵاتی بەعسی ڕوخێنرا باسی ئەوەی کرد کە سنووری هەرێمی کوردستان سنووری ڕۆژی نۆزدەی سێیە و ئەو ناوچانەی تر کە ناوچەی کوردنشینە ئەتوانێت لە ڕێگەی یاساوە چارەسەر بکرێت یعنی ئەمە تەداخلاتێکی نێودەوڵەتی بۆیە ئەڵێم مەودای نێودەوڵەتی وەرگرتووە. بەڕێزت پێت وایە ئەو هەستیارییە عێراقییە عەرەبییە جیهانیەی کە لەسەر مەسەلەی کەرکوک هەیە وای کردووە کە کورد نەتوانێت کەرکوک بگەڕێنێتەوە؟ ئەمە نا ئەمە یەکێکە لەو سەبەبانەی کە باسمان کردووە بەڵام ئەمەش ناگەر ئەمەش تۆ ئەبێ ئێمە باس لەوە بکەین کە ئەرکی ئێمە لەم کاتانەیە چییە یعنی بەڕاستی کاتی ئێستا کاتی ئاوا هاتووە تەتوانێت تەنانەت دەتوانین بڵێن کاتێکی درەنگ وەختیشە بۆ ئێمە پێداچوونەوە بە ڕابردووی خۆمانە بکەین یانی خەریکە ئێمە لە چوارچێوەی ئەگەر ئێمە باس لەوە بکەین پێش دروستبوونی دەوڵەتی عێراقی ئەو هەموو پەیمان نامە و کۆنگرانەی کە بەسەر ناوچەکەی ئێمەیە بە تایبەتی بەسەر کوردستانە هاتووە تقریبن ئێستش لە چوارچێوەی ڕیزبندیەکی زۆری مادەیە مەسەلەن ئەگەر ئێمە باس بکەین مادەی 53 مان هەیە مادەی 58 مان هەیە مادەی 140 مان هەیە مادەی 24 مان هەیە مادەی 53 مان هەیە 23 مان هەیە یعنی ڕیزبندی ئەم مادانە خەریکە هەمان تەجروبەی ڕابردومان بەسەرا بێنێتەوە بۆیە زۆر گرنگە ئێستا ئێمە هەڵوێستەیەکی گرنگ بکەین و بەڕاستی بیر لەوە بکەینەوە بزانین ئەمەی کە ئێستا لەم چوارچێوە خۆمان بینێتەوە مادەی 140 ئێمە لەسەری بەردەوام بین یا هەڵوێست وەربگرین و بزانین ئەلتەرناتیڤی چارەسەرکردنی زۆر سوپاس کاک تەحسین کاک کاک لەتیف حەزەکەم تێگەشتنی تۆ بزانم سەبارەت بە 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 نەگەڕانەوەی کەرکوک و ناوچە جێناکۆکەکان بۆ سەر هەرێمی کوردستان لە ئەزموونی دوای ڕوخانی ڕژێمی بەعسەوە لە کاتێکا کورد بەهێز بووە دەوری هەبووە لە بەغا ئەسڵەن وەکو باس دەکرێ عێراقی نوێ لەسەر دەستی کورد بینا کراوەتەوە کێ بەرپرسیارە لەمە؟ ئەزانی کاک ئومێد ئێمە کاتی خۆی کۆندالیزا ڕایس لە کەرکوک وتی واز لە مێژوو بێنن زۆرمان پێ ناخۆش بوو وتمان ئەمە قسەیەکی زۆر چونکە ئەمریکیەکان خۆیان هەموو چواری حوتی هەموو ساڵی یادی سەربەخۆی خۆیان ئەکەنەوە بەڵام کە دێ بە ئێمە ئەڵێ واز لە مێژوو بێنە لە خۆتەوە پێی بریندار بێ تایبەتی قوربانی پێی بریندارە بێ قوربانی قوربانیە چۆن واز لە مێژوو دێنێ بەڵام خەریکە گەینە و قەناعەتەی فعلەن دەبێت تۆزێک لە مێژوو درکەوینەوە دەبێت تۆزێک لە مێژوو درکەوینەوە لە دوای 2023 ئێمە چیمان کردو ئەو پرسیارەکە ئەوەیە من جوابەکەیت پێڵێم قسە لەسەرەوە نییە ئێمە لە دوای 2023 توانیومانە بستێک لە خاکە داگیرکراوەکان با ناوی وابنەم چونکە من لەگەڵ ناوچەی جێناکۆکە و ناوانین باسیش کردو تەنانەت مادەی 140 بە هەڕەشە ئازانم بۆ سەر ئەو ناوچانە بە هەڕەشە بە کتێبیش قسەم لەسەر کردو کە مادەی 140 هەڕەشەیە لەسەر ئەو ناوچانە من بڕوام وایە ئێمە با قسە لەسەر گێڕانەوەیان نەکەین قسە لەسەر ئەوە بکەین کە چۆن قەناعەت بەوانی ئەوە خەڵکانی تر کە لەو ناوچانەیان بێنین. پرسیارەکەم بۆچوونی تۆ کێ بەرپرسیارە لە نەگەڕانەوە لە نەقەناعەت خەڵکی ئەو ناوچانە؟ بەڵێ من قسە بۆ بکەم زانی کە تۆ گەیشتە و قەناعەتەی خۆت کە ئێستا من و تۆ قساکەین گەیشتنە ئەو قەناعەتەی کە ئێمە گەر لە گێڕانەوە بگەڕێین و باسی ئەوە بکەین چۆن نەمانتوانی قەناعەتیان پێ بێنین دەبێت دەبێت بڵێین ئێمە ئێمە سیاسەتی ئێمە نەبوونی خیتابی یەکگرتووی ئێمە نەبووی مامەڵە سیاسەتی ڕوون ئێمە نە لە کۆنگرەی لەندەنا نە لە کۆنگرەکانی پێشترا نە لە دانیشتنەکانی پێشترا لە 84ەوە بگرە تا ئەگاتە ئەو هەموو دانیشتنانی کە کراوە لەسەر مەسەلەی کەرکووک کە مەسەلەی کەرکوک تیایە لە شەستەکانیشەوە چونکە ئەگەر ئەگەر بگەرنەوە بۆ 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 وتارەکەی ئەدمۆنسیش لە ساڵ 1966 شتێکی زۆر ڕوونەڵێ لەبارەی کەرکوک کاگین لە بیست بۆی نەگەرن بۆ مێژوو بۆ بۆ بە مێژوو گەڕین ئەوەی ئەوەی کە تیایە بەرپرسیارە سیرکە یەکەم خیتابی یەکگرتووی کوردی نییە چی لەبارەی کەرکوک چیڵێ تا ئیستا نییە تا ئەم ترکەی کە من تۆ قسەی تاکەین شتی دووەم دۆسیەی کەرکوکمان نییە نازانین کەرکوک و ناوچەکانی ناوچە داگیرکراوەکان بە چ شێوەیەک گرنەوە و چێ خاوەنێتی کاگەڕێتەوە سێیەم قەناعەتی ئەو تورکمان و عەرەب و ئەو خەڵکانی کە لەو ناوچانەیە نەگەشتونەتەوە قەناعەتی کە ئایا لە چوارچێوەی ئەو فۆرمەیە کە ئێمە ئەمانەوێت دروستی کەین فۆرمی کوردی فۆرمی کوردستانی ئەمان ئاسوودە بن ئاسایشیان بەرقرارە بێ و ژیان ئەکەن چونکە تەجروبەیەکی تاڵیان هەیە لەگەڵ ئێمەیە و ئێمەش تەجروبەی تاڵمان هەیە دیسان نەگەڕێنەوە بۆ مێژوو ساڵی 1963 تەجروبەیەکی زۆر تاڵی ئەوانە بەرامبەر ئێمە 59 تەجروبەیەکی زۆر تاڵی هەردووکمانە بەرامبەر بە یەکتر و ساڵی 91 و دواتریش تەجروبەی زۆر تاڵی ئێمەیە باڵین تەجروبەی زۆر تاڵی ئەوان لەگەڵ ئێمەیە دەستپەنجیان لەگەڵ تەجروبەی تاڵی ئێمەیان نەرم کردو هەموو ئەمانە ئەم خاڵانە وا ئەکات کە ئێمە بەڕاستی دان بۆیا بنین فعلەن سیاسەتی ئێمە سیاسەتێکی شکستخواردوو بووە لە گێڕانەوەی ئەو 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 ناوچانە نا توانیومانە ڕۆژاوا قەناعەت پێ بێنین نا توانیومانە دەسەڵاتدارێتی عەرەب بەگومان کە مەبەست لە کەلیمەی ئێمە هەردوو پارتی دەسەڵاتداری کورد هەرێمی کورد کورد کوردستانە کورد بەڵێ کورد بەڵام دوو دواجار با ئەو ئەو پارتە دوانەی ئەو دوانەی ئەو کەی تر دوانە ئای تەمسیلی ئای ئەکەن بەتەکید بەڵێ بەڵێ کاک کاک تەحسین من ئەتوانم هەندێک تەوزیح لەسەر ئەوە بدەم بەڵێ یانی بەڕاستی ئەگەر تۆ تەرکیز بکەی یا چڕی بکەیتەوە لەوەی کە لە دوای 2003 ەوە ئێمە چیمان کردووە مەسەلەن لە 2003 لە پروسەی ئازادی عێراقا ئێمە لە ڕووی واقعیەوە نەمانتوانی کوردستانی بوونی ئەو شوێنانە بسەپێنین. یانی وەکو دیفاکتۆیەکیش نەمانتوانی ئەمری واقع بسەلمێنین کە تەقریبەن لە سەرەتاکانی 2023 لە سەرەتاکانی پروسەی ئازادیە ئیمکانێک هەبوو تۆ بتوانی واقعێکی وا بسەلمێنی. مەسەلەن ئەوە یەکێک لەو کەموکوڕیانە کە بەڕاستی ئەوە لایەنی دەسەڵاتی کوردی ئەگرێتەوە یانی تر من بە بەڕێی خۆم هەموو تاکیشی کورد بەرپرسیارە لەوەی کە ئێمە بە منەزەمی نەچوین ئێمە نەمانتوانی دیفاکتۆیەکی واقعی لەوێ دروست بکەین کە ئەسڵەن ئەتوانین لە ئەو سەردەمە بێنینەوە بیری خۆمان بەڕاستی بەشێکی زۆری پێکاتەکان زۆر لایەن گونجاو بوو زۆر لایەن تەبیعیتری تەبیعیش بوو ئاسایی بوو کە تۆ بتوانی دیفاکتۆی ئەو هەلومەرجەی کە هاتە پێشەوە کوردستانی بوونی ئەو شوێنانە بسەلمێنی. بەڵام ئێمە ئەوە هیچ لە ڕووی مێژوویەوە نەمانتوانی، لە ڕووی ئەوەشەوە نەمانتوانی، بەڵام دوایی هاتوین ئێمە لە ڕووی یاسایی و دەستووریەوە. یانی من بۆیە باسێکی ئەوەم کرد، ڕیزبەندی ئەو مادانەی کە بەسەر ئەو ناوچانەیە هاتووە. مەسەلەن کەموکوڕی لەو ڕیزبەندیانە. مەسەلەن من لە چوارچێوەی دەستووری عێراقیە تۆ باسی مادەی 140 ئەکەی. یانی من هاتوومە قەناعەتێکم کردووە کە جێبەجێکردنی مادەی 140 چارەنووسی ئەو ناوچانە یەکلایی ئەکاتەوە ساغ ئەکاتەوە بەڵام ئەخر کەم و کوڕێکە لە چیایە ئەمە ئەو پرسیارە بکەم کاک تەحسین یعنی من ئەو پرسیارێک گرنگە ئەمە ئەو پرسیارە بکەم مادە 140 چەند جارێک کاتەکەی تێپەڕی و جێبەجێ نەبوو و تازە کرایە و جێبەجێ نەبوو کاک لەتیف پێمان ئەڵێ ئەم مادەیە لە ڕاستیە ڕێگایەک نییە بۆ چارەسەری کێشەی کەرکک و ئەو ناوچانەی کە کوردستانە و نەگەڕاوەتەوە بەڵکو هەڕەشەیەکە لەسەر ئەو ناوچانە ئەمە لە کاتێکە کە سەرکردایەتی سیاسی کورد لە بەغا هەمیشە لە باس و خواسەکانە پێمان ئەڵێت کورد دەستکەوتە گرنگەکەی مادەی 140 بووە. باشە من لێرە ئێمە کەوینە نێوان دوو ڕایانێکەوە یا ئەوەتە باس لە مادەی 140 ئەکەین و ئالێتی جێبەجێکردن کە ئەبێ پێداچوونەوەیەکی باشی لێ بکرێ ئەمە یەک یا ئەوەتە تۆ ئەلتەرناتیڤێک بۆ مادەی 140 ئەبێ بدۆزێتەوە. ئەمە بەڕاستی پرسیارە گرنگەکە لێرەیە. ئەگەر بێی لە باس لە مادەی 140 بکەین، یانی لە چوارچێوەی دەستووری عێراقییە کاک ئومێد سێ دەستەواژە باس کراوە. یانی سێ دەستەواژەی موجەڕەدە. یانی ئەمە وەفدی موفاوەزینی کوردی بەرپرسیارە لەوە. لەوانەشە ئەو وەڵامی هەبێ بڵێ توانای هێزی کوردی لە ڕووی سیاسیەوە لەو سەردەمەیە ئەوها بووە. بەڵام سێ دەستەواژە باس کراوە، ئەم سێ دەستەواژانە یەعنی ئەتوانرێ لایەنی بەرامبەر، ئەمڕۆ ئێمە ئەزانین کە پێی ئەڵێین ناوچەی جێناکۆک، یەعنی من ئەو پێناسەیەش بکەین، یەعنی تۆ ئێستا ململانێ و کێشەت هەیە لەسەر سەروەری لەسەر ئەو ناوچانەیە و ئەو ناوچانە وەکو دوو هەرێمی جوغرافی سیاسی لە نێوان هەرێمی کوردستان دەسەڵاتی هەرێمی کوردستانی عێراق و دەسەڵاتی عێراقی فیدراڵیە دروست بووە کە ئەمە دروست بووە یعنی من ئەگەر شرۆڤەیەکی ڕوون یا بڵێن وردەکارییەک، مەسەلەن ئیستا ئەو ئیتیفاقیەی نیفاشا لە کە لە نێوان باشووری سودان و دەوڵەتی سودانیا کرا یانی تەفسیلاتی زۆر وردی تیا بوو بەڵام ئەوەی ئێمە سێ دەستەواژە باس کراوە ئەڵێ ئاسایی کردنەوە ئەڵێ سەرژمێری ئەڵێ ڕاپرسی ینی هەر یەکێک لەمانە تاقیداتێکی زۆر گەورەی تایە دازداری ئەسڵەن من لەگەڵ ماوەی نەفاز مادەی پرسیارەکە ئەمەیە ئەو مادەیە کە بەری ڕەنجی تێکۆشانی سەرکردایەتی کورد بوو لەوێ خۆی بە خۆی مەحکومە بە فەشەل لەبەروی ئالەتەکانی وازح نییە و پڕ لە تاقیدە. پێویستی بە پێویستی بە وازحیە. کاک ئەزانی تخوا کە قسە لەسەر مادەی سوچلکن کە قسە لەسەر هەڕەشەکانێکن دەبێت ڕوونتر قسە بکەین ئەوی کاک تەحسینی ڕێ ڕێک وایە بەڵام سێرکە پێش ئەگەر کاک تەحسین بێتەوە بیری لە مەجلیسی حکومە لانجوانی حکم چوار بڕیاردرا بڕیارەکان ئەوەی بین بێ ژمارە 50 و ژمارە 51 و ژمارە 217 یەکێک بوو لە بڕیارەکان مەسەلەن سیاسەتی تەعریب هەڵەوەشێنێتەوە، نازنامەی عێراقی کە لە خەڵک سەندراوەتەوە ئەیگەڕێنێتەوە. باشە تۆ هاتوویتە هەڵوەشانەوەی هەموو بڕیارەکانی مەجلیسی خیانەت دەستووری تیایە. تۆ هاتوویتە دوای ئەمە دوای ئەمەی کام بڕیارە دراوە دەبووە ئیش لەسەر بکرێت چونکە ئەو کاتە وەزعێکی زۆر لەبارتر بوو نییە عەرەب ململانێکی زۆری هەبوو شیعە و سوننە خۆیان ڕێک نەخستبوو نەیانزانی چۆن ئیداری عێراق بن هاتوویتە لە دوای ئەوە دێی لە مادەی 140 باسی ئەم سێ خاڵاکەی کە فعلەن ئەم سێ خاڵە پێویستی بە وردەکاری زۆرە کوا وردەکاریەکەی کوا مەسەلەن لە چوارچێوەی ئەو سێ خاڵەیە باسی هەموو ئەوە نەکراوە کە شەڕێکی گەورە و گران لە بینی جەلاد و قوربانیە هەبوو لەو ناوچانە باسی نەکراوە کاکە دوو کەس دانراوە هەردووکیان هیچیان نییە کێشەیەک ناوچەیەک دانراوە ناوچە کێشەتانی لەسەرم ناوچەیە کەستان خوێن لە لوتتان نات و فەرموو چارەسەری کەن ئاوایە یعنی فۆرمی مادەکە ئێمە باسمان حتا لە لەوەش نییە کە تۆ ئێستا ئێمە ئەزانین خۆ کە تۆ هەر قوربانییەکە بێت تەعویزی پێویستە تر لە ڕووی مەعنەوی مادی هەموو ئەوانە بەڵام من هەت تۆ ئێستا تۆ کە قەناعەتت کرد لە ڕووی یاساییەوە بێی ئەم کێشەیە چارەسەر بکەی بەڵام ڕووی یاسایی ئەبێ بێی تۆ وردەکارییەکان چونکە تۆ دوایی تەفاسیل دێ بۆ جێبەجێکردن یەکێک لەوانە مەسەلەی ئاساییکردنەوە مەسەلەن ئاساییکردنەوە ئێمە ئەگەر بیر لەوە بکەینەوە هەنی هیچ نەبێ لەگەڵ دروستبوونی دەوڵەتی عێراقیە 70 80 ساڵ پروسەی. پاکتاوی ڕەگەزی لەو ناوچانەیە جێبەجێ کراوە. ناکرێ من بێم بە بڵێم لە خیلالی سێ مانگا من ئەوە ئەتوانم جێبەجێ بکەم. ئەمە قابیلی قبوڵ نییە. بەڵام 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 پرسیارەکە ئەمەیە بۆ نوێنەرانی کورد لە بەغا ئەم کارە ئەکەن لە کاتێکا تەوقیع لەسەر کارێکی لەم شێوەیە کەن کە ئەزانن قابیلی جێبەجێکردن نییە. ئەزانی چۆنە من بۆیە باسی ئەوەم کرد گوتم تۆ ئێستا لە بەین دۆڕیانێکە یا ئەوەتە ئەبێ پێدا بگری لەسەر جێبەجێکردن جێبەجێکردن بەڵام بە شێوازێکی کە بە مۆدیلێکی کە ئەبێت تۆ مامەڵە لەگەڵ ئەو واقعایە بکەی تۆ ئەبێ بێی بەڕاستی ئێستا یەکێک لەوانە بە ئەگەر باسی ئاساییکردنەوەکەین ئاساییکردنەوە ئەڵێن گەڕانەوەی ئاوارە گێڕانەوەی هاوردە بەڵام ئەمەی ئێستا ئەیبینین پەلەیی و شپرزەییەک لەوەیا دروست بووە تەنانەت وای لێ هاتووە ئاوارە بە شێوەیەک ئەگەڕێتەوە هیچ مەسائیلێکی ئینسانی تێنەکەوتووە و بەڕاستیش ئەگە بێر بیر لە واقعی بکەیتەوە پێدانی دە ملیۆن حەزەکەم بزانی هیچ ئاوارەیەک ئیسکان و نیشتەجێ ناکە لە ناو کەرکووکە یا هیچ یەکێک لە ناوچەکانی کەی کە ئێمە بە ناوچەی دابڕێنراوی لە قەڵەم ئەدەین ئەمە یەکێک لەو خاڵانەی جێڕاراوی هاوردەش بەڕاستی ئەگەر حکوومەتی عێراقی زۆر زۆر پێداگری لەسەر جێبەجێکردنی نەکا ناتوانێت بە 20 ملیۆنیش بگەڕێتەوە تەنانەت من بۆیە وا تێئەگەم ئێستا بەس بۆ بریتی بووە لە پێدانی 10 ملیۆن بۆ کورد و پێدانی 20 ملیۆن بۆ عەرەب ئەمە پێویستە تۆ بەم شێوەیە ڕایگری و بەرنمەیەکی تۆکمەتری منەزەمی عیلمی دابنی بۆ جێبەجێکردنی یەکێک لە یەکێک لە بڕ سپاس کاک لەتیف تۆ پێت وانییە کە زەمەن لە ساڵحی کورد نییە بە تێپەڕبوونی ئەمانە ئێمە حەوت ساڵ هەشت ساڵ بە چاوەڕوانی مادەی 140 دوای ئەوەش باس لە بەدیل و ئیختای تازە بکەین چ دەروازەیەک چ لە چ حاڵەتێکا زەمەن لە ساڵحی کوردە لە کاتێکا لایەنی عەرەبی لە عێراقا خەریکی خۆ ڕێکخستنەوەیە خەریکی بەهێزکردنەوەی دەوڵەتە تازەترین تەسریحی مالکی پێمان ئەڵێ هەرێمەکان مەترسیە لەسەر لەسەر وعلاویش واڵێ دو قسەی علاویش واڵێ ئەڵێ ئەڵێ نابێ بەڕاستی نابێ بیر لەوە بکرێتەوە هەرێمی سەربەخۆ بڕواشمان بەمە نیە حتا علاوی ئەگەر زۆر زەختی لێ بکەی بڕای بە فیدراڵی ئەو شتانیش نیە من لێت ناشارمەوە بۆ ئیشی لێ شەر ناکا قسە لەسەرەوە نیە ئەوان چی ئەڵێن قسە لەسەرەوەی ئێمە لە کۆتایی 2007 دەبوایە ئەو مادە فشڵەی کە ئیستا مەقسود تۆ قسە لەسەرەکەین و کە کورد بە ئەوەی چی پێڵن مەقسد مەقسودی ئامال نازانم شتێکی واڵێن دایان نابوو ئەو مادەیە دەبوایە لە کۆتایی 2007 جێبەجێ بکرایە کۆتایی بهاتایە بەو هەموو کەم و کورتیانەشەوە نەکرا، شەش مانگ درایە دەمەوە، لە نەتیجەی ئەو شەش مانگ دانەدەمەوە لە ناو پەرلەمانی عێراقیە مادەی 24 لە دایک بوو لە 22 تەموز خۆتان ئەزانن مادەی 24 لەو ڕۆژەوە ئیتر شتێک نەمایەوە بە ناوی مادەی 140 تەنیا شتێک ماوەتەوە ناو ئەڵێن لە چوارچێوەی دەستورا شتێک هەیە ناوی مادەی 140 ئەگینا نەمایەوە چونکە مادەی 24 ناو پەرلەمانی عێراقی 127 پەرلەمانتار ئیمزایان لەسەر کرد کە ئەم مادەیە هەڵوە مادەیەک ئەو بە پەلەپڕوزیە شتێکمان دەرکرد ناوی ناو ناومان ناو مادەی 23 کە کە ئەویش نەیتوانیوە ئەویش ئەویش هەر کوێر پێشارکاری ها وەنیە لەبەر ئەوە فعلەن کات لە ساڵحی کورد نییە کورد دەبێ خۆی یەکلاکاتەوە لە عێراقا چۆن ئەژیێ ئەو ناوچانە ناوچەی کوردستانی نابێ بێت بیکاتە مەسلەی جێناکۆک و ئەومە ئەمەی کەیسە باسی ئەلتەرناتیفەکەی ئێستا دەبێت ئێستا کورد بیر لەوە بکاتەوە دەبێت سەرکردایەتی سیاسی کورد و خەڵکی کورد و خەڵکی ناوچە کێشە ئەو ناوچە داگیرکراوەکان بە تایبەتی دەبێ ئەمانە بێن بیر لەوە بکەنەوە کە وەگوتم قەناعەت بەوانی تبێنن و ئیش لەسەرەوە بکەن کە دنیا چونکە کەرکک بۆتە مەسلەیە کەرکک و ناوچەکانی تریش بۆتە مەسلەیەک هەر پەیوەندی بە کوردەوە هەر پەیوەندی بە عێراقیشەوە نیە پەیوەندی بە تارانەوەی پەیوەندی بە ئەنقەرەوەی پەیوەندی بە ئەمریکاوەیە پەیوەندی بە ڕۆژاوە بەداخەوە وان لێ باش زۆر سپاس زۆر سپاس کاک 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 تەحسین یەکێک لە لەو ڕەخنانەی کە ڕووبەڕووی سەرکردایەتی سیاسی کوردستان و ئیدارەی کوردیە کە تۆ بۆ تەعامولکردن لەگەڵ کەرکوک و ناوچەکانی تر ئەوش ئەوەیە کە ئەزمموی دوو ئیدارەیی هەرێمی کوردستانی عێراقیان گواستۆتەوە ناو شاری کەرکوک لە ناو شاری کەرکوکە دوو هێزی ئاسایش یەکێک سەر بە پارتیە و یەکێک سەر بە یەکێتیە دوو پۆلیس یەکێک سەر بە پارتی و یەکێک سەر بە یەکێتیە دوو دارایی هەیە دوو دوو پەروەردە هەیە تەنانەت هەموو ئەمانە وێنەیەکی ناشرینی لانی کەمی کارگێڕی سیاسی کوردی داوەتە خەڵکی کەرکوک. وایە. ئەزانی چۆنە یعنی ئێمە ئەبواە لە سەرەتا ئەوەی کە تۆ باسیەکەی من ناتوانم بڵێم وانە لەبەرەوەی بە واقعی ئێمە لەبەر چاومان بەڵام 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 کاک کاک تەحسین دەمەوێت مادەم تۆ دۆت ئەڵێی وایە بەڵام ئایا ئەمە وامان لێ ناکا بڵێین سەرکردایەتی کورد و ئەو هەڵە ستراتیژیانەی کە لە ناو کەرکوکا دەیکەن لە لانی کەم لەبەر گوێزانەوەی دوو ئیدارەی بۆ ناو شاری کەرکوک ئەوان بەرپرسیارن لە دۆڕاندنی کەرکوک و تەحەمولی مەسئولیاتی تاریخیەکەن؟ ئەزانی چۆنە تۆ ئەو کێشانەی کە لێرە هەیە ئەبوا یعنی ئەمە تەمەنای ئەوەمانە کرد ئەم کێشانە بە هیچ شێوەیەک نەگوازرێتەوە ناو سنووری ئەو ناوچە دابڕێنراوەکان یا ئەو سنوورانەی کە ئێمە بە تا ئێستا ئێمە بە سنووری داگیرکراوی ئەزانین چونکم بەڕاستی کێشەی ڕئیسی لەو ناوچانەیە من پێم خۆش بێ پێم ناخۆش بێ کێشەی نەتەوایەتیە یعنی حتا ئێستا تۆ تەمەشای کە لە هەموو پروسەکانی هەڵبژاردنی ڕابردوو لە چوارچێوەی عێراقە کە ئەو ناوچانەی گرتووەتەوە مەسەلەی نەتەوایەتی زۆر بڕیاردەرە لە چۆنێتی دەنگدانەکانە کەوابوو کێشەی ڕئیسی لەوێ کێشەی نەتەوایەتیە بۆیە گواستنەوەی کێشەکان لێرەوە بۆ ئەوێ بەڕاستی ڕەنگدانەوەیەکی سلبی زۆر خراپی لەسەر تەواوی پروسەی ئامانجەکانی میلەتی کورد کە ئێمە لە سەرەتایە بەوە پێناسەمان کرد کە ئامانجی داخوازیە ڕئیسیەکانی بزوتنەوەی کورد یا بە داخوازە ڕئیسیەکانی کورد لە کوردستانی عێراق ئێستا لە چوارچێوەی ئەو ناوچانەیە کە چۆن بگەڕێتەوە چوارچێوەی هەرێمی کوردستان بۆیە گواستنەوەی ئەو کێشانە بۆ ئەوێ من بمەوێ یان نەمەوێ زۆر شت دروست دەکا یەکێک لەوانە نەبوونی خیتابیت بۆ دروست دەکا ئەوە ئەمری واقعە کە تۆش لە ئەو ناوچانەیە خیتابت یەکگرتوو نەبوو تەسیرات لەسەر پێکاتەکانی کەش دروست دەکات تەسیرات لەسەر لاوازی خۆت لەو شوێنانە دروست دەکات بەڵام ئێستا ئەو هەنگاوانی لە چوارچێوەی هەرێمی کوردستانە ئەندێت بۆ یەکگرتنەوە حتمما ڕەنگدانەوەی ئیجابیشی هەبێ ئەمە ئەتوانین بیکەینە ڕەخنەیە کە لە ڕابردوو تا ئێستا بەردەوامی هەیە بەڵام لە هەوڵی چارەسەرکردنان ئەوە ڕەخنەیە کە بەرامبەر بە دەسەڵاتی کوردی کە نەئەبوو ئەو شتانە بگوازرێتەوە بەڵام کاتێک کە زەمەن تێپەڕیوە و کورد نەیتوانیەوە سۆزی تورکمان و عەرەب بەلای خۆیان ڕاکێشێ و کورد پێ تورکمان پێی خۆشە لەگەڵ نەتەوەیەکی 24 ملیۆنیا بێت کە عەرەبە بەڵام لەگەڵ نەتەوەیەکی 6 ملیۆنیا نەبێت کە کوردە. ئاخ ئەزانی چۆنە کاک ئومێد یەک مەسەلەی زۆر گرنگ هەیە من چۆن ئەڕوانمە ئایندەی ئەو ناوچانە چۆن ئەڕوانمە ئەوەی کە ساخکردنەوەی چارەنووسی ئەو ناوچانە لە کوێ ئەبێ ئێمە ئەگەر ئێمە لە هەموو کاتێکە من ئەوەش قەنەعاتمە ئەگەر تۆ نەتوانی تەشخیسی نەخۆشیەکان بکەی و ئەگەر تەشخیست کرد نەتوانی ڕێگە چارەسەری بۆ دابنێی حەزەکەم بزانی ئەوە تەشەنە ئەسەنێ و لێشت گەورە ئەبێتەوە یەکێک لەو مەسایلانەی ئەمن بمەوێ یان نەمەوێ ئێمە لە پێش 2023 یان لەوانی یەکێک لە ئامانجەکانی میلەتی کورد یەکسەر گەڕانەوەی ئەو ناوچانە بوو هەموو خەیاڵی ئێمە وا بووە بەڵام ئێستا وای لێ هاتووە من بمەوێ یا نەمەوێ دەسەڵاتی ئەقلیمی دەسەڵاتی نێودەوڵەتی مەسا ئێستا ئەوانەی کە باسیەکەین من باسم کرد گوتم دەسەڵاتی هاوپەیمانی یەکێک لە هەنگاوانەی نای کە سنووری حکوومەتی هەرێمی کوردستانی بە 19 سی دەستنیشان کرد. ئەو بڕیاری 1970 تەداخلێکی زۆر متحیفە کە بە بەرامبەر بەو ناوچانە ئەکرێ. تقریرەکەی بیکەر هاملتۆنە لەسەر راپۆرتی دراسەکردنی عێراق ئەمە تەداخلی یا بتێ ئەمەی نوێنەری تایبەتی سکرتێری نەتەوە یەکگرتووەکان دیمستۆرا یعنی ئەو پێشنیارانەی کە کردێتی بۆ چارەسەرکردنەکە ئەمە بم پێم خۆش بێ یا پێم ناخۆش بێت تەداخلێتیش هەیە هەندێک لەو تەداخلانە تەنانەت حەزەکەم بزانی دوورکەوتنەوەیە لە جێبەجێکردنی مادەی 140 مەسەلەن ئەوەی تەقریرەکەی بیکەر بەڵام کوردانی کەم نەیتوانیوە کوردانی کەم نەیتوانیوە دیەکان ئاوەدان کات تۆلانی کەم نەیتوانیوە تەنانەت نەک سۆزی عەرەب و تورکمان سۆزی کوردەکانی ئەو ناوچانش بەلای خۆیان ڕابکشێ ئەوەی ئەو تێگەیشتنەی کورد لە 2003 بۆ گەڕانەوە کوردی کەرکوک لە 2003 بۆ گەڕانەوە بۆ سەر هەرێمی کوردستان هەیبوو ئێستا نیەتی وەک جاران و ئێستا ئێستا تێک ئێستا بیر لەوە کرێتەوە بیر تەنانەت لەناو کوردەکانە ئەوەی پێڵێن ئاوازی هەرێمی سەربەخۆ ڕەنگی بە قسەی لێکرێ ئێستا جۆرێک لەم ئاوازەی ئێستا لە ناو نوخبەی ڕۆشنبیرا لە ناو خەڵکی ترا لە ناو پێکاتی ترا لە ناو لە ناو بابلین گروپە جیاجیاکانی کووردا ڕەنگدانەوەی هەیە بۆ من پێم وایە مەسەن ئێمە ڕاستە تۆ ئێستا قسە لەسەر راپۆرتەکەی دیمستۆرا یا ئادمین کرد یا ئەوەی کە راپۆرتی قەیرانی نێودەوڵەتی یا ئەوەی بیکەر هامیلتۆن یا هەر شتێک لەم راپۆرتانە بکەین هەمومان بەتایبەتی ئێمە کە خۆمان بە قوربانزانی پێ بریندارە بین بەڵام کاک تاسین ئەوەی کە گرفتە ئەوەیە تۆ کە خاوەندارێتی لەو ناوچانەکەی چیت بۆی کردووە مەسەلە هەرەوە نییە ئاسای تۆ زانی عیبێکی گەورەی خۆ برادەرانی ئاسای زۆر جار خۆیان بۆ من گێڕنەوە باوەڕەکەن جارێکیان بە منیان وتیان کە ئەچین بۆ لای ئەمریکیەکان دانیشتنەوە ناوەنە خۆتە زانی دانیشتن لەگەڵەنە وتی هەموو جارێ پێمان ئەڵێن دیسان هەردوو ئاسایشن یعنی ئەو دەبێ وا بڵێ دەبێ بڵێ مدیری ئاسایشی یەکێتی مدیری ئاسایشی پارتی ئەمە ئەمە بۆتە عیبەیەکی گەورە خۆیان ئەڵێن لە تربیەیە واین لە ئەوەیە واین لە شارەوانیە یعنی گرفتێکمان هەیە لە کەرکووکە ئێمە هێشتا نییە نازانین کام کورد خاوەنی کەرکووکە نازانین نەمانتوانیوە ئەمە بکەین و ململانێکی سەیرمان هەیە نەک من من زۆر پێچوانە سەرواکەم ئەو ململانێ تونوتیژەی کە لە هەرێمی کوردستان هەبوو کە ئەوەی پێڵێن ڕێکەوتنی استراتژی تۆزێ دای پۆشیوینی کرد با گواستمانەوە بۆ کەرکک. و کردمانە سەرزەمینی تەسفیەکردنی هەندێ مەسەلە کە بەداخەوە ئەمە کارەسات کارەساتی بەسەر ئەو شارە هێنا ئەزانی ئەو شارە جگە لەو هەموو وێرانیی کە هەیەتی جگە لەو بەدبەختی و مەینەتیەی لە 2023 لە پێش 2000 بە درێژای مێژوو تووشی بوون جا لە 2023 شەوە ساڕێژ نەکراوە لە 2023 خوێنی لەبەرە ڕوا. ئەخە ئەزانی چۆنە کاک لەتیف هەندێک مەسەلە هەیە یانی من کاک بمەوێ کاک کاک نەمەوێ. تەحسین ئەتوانی بەڵێ. تەعلیق لەسەر بێ بەس من ئەمەوێ پرسیارێکت لێ بکەم کەواتە هەنگاوەکانی یەکگرتنەوەی ئیدارە و ئیتیفاقی ستراتیجی بە نەتیجە هەموو ئەو سراعەتانەی کە پارتی و یەکێتی لە هەرێمی کوردستان بە شێوەیەک لە شێوەکان بە ڕاستەقینە بێ یان بە ڕووکەش بێ سەرکوتیان کرد گواستیانەوە بۆ کەرکوک و هەموو لە ناو کەرکوکا ڕەگیدایەوە ئەمە ڕاستە بەر لەوەی وەڵامی ئەم پرسیارە بێتەوە ئەم ناوبڕەمان هەیە خۆشەویستانم لە پرۆگرامەکەمان بەرداوامین بەڵام دوای ئەم ناوبڕە هاوڕێمان بن لە بینینی پرۆگرامەکە.